گوڵدانی شێعر. لە گوڵدانی شێعری ئەم جارەدا سەرەتا دوو چامە بەناوبانگەکەی هەردوو شاعیری گەورەی کورد نالی و سالمە خوێنینەوە. چامەی یەکەمیان کە نالی لە غوربەتەوە سۆزی دەرونی خۆی بۆ سلێمانی ئەنێرێت و چامەی دووەمیشیان کە سالم لە سلێمانیەوە وەڵامەکەیەداتەوە و تیایدا وێنەیەکی ڕۆژگار و بارودۆخی ئەو کاتەی شاری سلێمانی بەرجەستاکە. چامەی یەکەم شعری نالی. قوربانی تۆزی ڕێگەتم ئەی بادی خۆش مرور، ئەی پەیکی شارەزا بە هەموو شاری شارە زور، ئەی لوتفەکەت خەفی و هەوا خواه و هەمدەمە، وەی سروەکەت بەشارەتی سەرگۆشەی حوزور، ئەی هەم میزاجی ئەشتی تەڕ و گەرمی عاشقان، تۆفانی دیدە و شەرەری قەلبی وەک تەنور، گاهێ دەبی بە ڕەوح و دەکەی باوەشێنی دڵ، گاهێ دەبی بە دەم دەدەمێنی دەمی غرور، مەحوی قبوڵی خاتری عاتر شەمیمتە، گەردی شیمال و جێژی جەنوب و کزەی دەبور، سوتار ڕەواقی خانەی سەبرم دڵ و دەروون، نەیماوە گەیری گۆشەی زیکرێکی یاسەبور، هەم هەم عنانی ئاهم و هەم هەم ڕیکابی ئەشک، ڕەحمێ بەم ئاه و ئەشکە بکە هەستە بێ قسوور، وەک ئاهەکەم دەوان بە هەتا خاکی کۆی یار، وەک ئەشکەکەم ڕەوان بە هەتا ئاوی شیوە سوور، بەو ئاوە خۆت بشۆ لە کدوراتی سەرزەمین، شاد بن بە وەسڵی یەکدی کە تۆی تاهیر ئەو تەهور، ئەم جامە وەستە تا دەگەیە عەینی سەرچنار، ئاوێک کە پڕ لە نار و چنار و گوڵ و چنوور، چەشمێکە میسلی خۆر کە لە سەد جێبە ڕۆشنی، فەورانی نووری سافە لەسەر بەردی وەک بلور، یا عەکسی ئاسمانە لە ئاوێنەدا کەوا، ئەستێرەکانی ڕابکشێن وەک شەهابی نور، یا چەشمەساری خاتری پڕفەیزی عارفە، یەنبوعی نورەدا بڕژێنێ لە کێوی توور، دەموت دووچاوی خۆمە ئەگەر بەکرەجۆیی ئەشک، نەبوایە تیژ و بێسەمەر و گەرم و سوێر و سوور، داخڵ نەبی بە عنبەری سارایی خاک و خۆڵ، هەتا نەکەی بە خاکی سلێمانی عبور، یعنی ڕیازی ڕەوزە کە تێیدا بە چەند دەمێ، مشکین دەبێ بە کاکۆڵی غڵمان و زوڵفی حور، خاکی میزاجی عنبەر و داری ڕەواجی عود، بەردی خەراجی گەوهەر و جۆباری عەینی نور، شامی هەموو نەهار و فسوڵی هەموو بەهار، تۆزی هەموو عەبیر و بخاری هەموو بخور، شارێکە عەدل و گەرمە لە جێجێکە خۆش و نەرم، بۆ دەفعی چاوەزارە دەڵێن شاری شارە زور، ئەهلێکی وەهای هەیە کە هەموو ئەهلی دانشن، هەم نازمی عقودن و هەم نازری ئومور، سەیرێ بکە لە دار و لە بەردی مەحەلەکان، دەورێ بدە بە پرسش و تەفتیش و خوار و ژوور،
داخۆت دەرونی شەڕ نەبووە پردی سەر شەقام، پیر و فتاتەتەن نەبووە داری پیرمەسوور. ئێستش بە بەرگوبارە عەلەمداری شێغەباز، یا بێنەوا و بەرگە گەڕاوە بە شەخسی عور. ئایا بە جەمع و دایرەیە دەوری کانی با، یا خۆ بووە بە تەفرەقەی شۆڕش و نشور. سەیوان نەزیری گونبەدی کەیوانە سەبز و صاف، یا خۆ بووە بە دایرەی ئەنجومی قبور. ئێستەش مەکانی ئاسکەیە کانی ئاسکان، یا خۆ بووە بە مەلعەبی گورگ و لورە لور. ئێستەش سروشتی عیشقی هەیە شیوی ئاودار، یا خۆ بووە بە سۆفی وشتی لە حەق بە دوور. داخۆت دەرونی سافە گوڕەی ماوە تانجەرۆ، یا خۆ ئەسیری خاکە بە لێڵی دەکا عەبور. سەیرێکی خۆش لە چیمەنی ناو خانەقا بکە، ئایا ڕەبیعی ئاهووە یا چایری ستور. سەبزە لە دەوری گوڵ تەڕە وەک خەبتی ڕووی یار، یا پوشی وشک و زۆرە وەکو ڕیشی کاکە سوور. قەلبی منەوەرە لە حەبیبانی نازەنین، یا وەک سەقەر پڕە لە ڕەقیبانی لەندەهور. دەستبەندیانە دێن و دەچن سەر و نارەوەن، یا حەڵقەیانە سۆفی ملخوار و مەندەبور. مەیلێ بکە لە سەبزە درەختانی مەدرەسە، ئەوراقیان مقەدیمەی شینە یا نەسوور. حەوزی پڕی کەنایبی دیدەی منە لەوێ، لێڵاوی دا نەهاتووە وەکو سەیلی شیوە سوور. ئێستەش کەناری حەوشەکە جێی باز و کەوشەکە، یاری تایە یا بۆتە مەعرەزی نفور. چاوێ بخە لە سەبزە و سێرابی دایرە، جێجلوەگاهی چاوەکەمە نەرمە یانە زوور. تخوا فەزای دەشتی فەقیەکانە مێستاکەش، مەحشەر میسالە یا بۆتە چۆڵی سەلموتور. واصل بکە عەبیری سەلامم بە حوجرەکەم، چی ماوە چی نەماوە لە هەیوان و تاق و ژوور. ئەو غاریارە ئێستا پڕەغیارە یا نەخۆ، هەر غاریارە یا بووەتە غاری مار و مور. زارم وەکو هیلال و نەحیفم وەکو خەیاڵ، ئایا دەکەومە زار و بەدڵدا دەکەم ختور. لەم شەرحی دەردی غوربەتە، لەم سۆزی هیجرەتە، دڵ ڕەنگە بێ بە ئاو بە چاوە بکە عەبور. ئایا مەقامی ڕوخسەتە لەم بەینە بێمەوە، یا مەسلحەت تەوەقوفە تا یەومی نەفخی سوور. حاڵی بکە بە خۆفیە کە ئەی یاری سەنگ دڵ، نالی لە شەوقی تۆیە دەنێرێ سەلامی دوور. وەڵامەکەی سالم. جانم فیدای سروەکەت، ئەی با دەکەی سەحەر، ئەی پەیچی مستعید لە هەموو ڕاهی پڕخەتەر. ئەی میڕوەحەی جەمالی مەهاسای دولبەران، وەی شانەزەن بە کاکۆڵی تورکانی سیمبەر. جار و کەشی مەنازلی جانان لە خەڵوەتا، فەڕاشی فەرشی بەهاران لە دەشت و لە دەر. ماڵش دەدەی بەدەم لە دەمی خەوابی سوبحەدەم، هەم زوڵفی قیرگۆنە و هەم چێهرەی قەمەر. باری بە سروەکەت بە شنەی ئەنگەبینی گەز، گرتوویە جونبشت بە هەم ئاغۆشینەی شەکەر. وەقتی تەوافی عارزی دولبەر شنۆی تۆ، لەغزش دەخابە تووڕە لەسەر تا بە پێکەمەر. کەی دێتە خەندە خونچە دەمی بێوەزیدەنت، گەر تۆ نەبی درەختی چەمەن ناگرێ سەمەر. ئیحیاکونی جەمیعی نەباتاتی عالەمی، ڕعناگوشا لە تەربیەتی قامەتت شەجەر. ئابی حەیات و ئاتەشی ئەفسوردەیە دەمت،
تحریکی تۆیە گڕ لە تەنورا کە دێتە دەر محنە دەوەندە زۆرە دڵم هێندە تەنگ بووە دوودی هەناسەکەی سەحرم ئەوری گرتە بەر هیممەت کە چاپوکانە بە ئیجرای مەطلبم لەم سەر بڕۆ وەک بەرید و لەوێ بێ وەکو تەتەر بۆ مڵکی شامە نامەی من سووی نالیە هەر حرفی ئەو لە وەزعی ویلایەت دەدا خەبەر پرسیوێ ظاهرەن لە ڕەفیقانی یەکجیهەت ئەحواڵی ئەهلی شەهر و ڕەفیقانی سەر بەسەر لەو سایەوە کە حاکمی بابان بەدەرکران نەیدیوە کەس لە چهرەی کەس جەوهەری هونەر تابوو بە جایی مەطلعی خورشیدی بەختی ڕۆم سوتاجیاه و تەشنە و خوشکی دەبوو سەمەر ناکەن هەوایی هیچ کە بابێ زەلیلی شار بوریانە بەز لە ناری غەما پارەی جگەر جوز گاهگاهێ ئاه و ناڵە لە ئەیامی ڕۆمیان نەمدیوە وا ببێ لە عەدالەت لەبی بەشەر سەیوان پڕە لە شەخسی ستەمدیدە خوار و ژوور هەر قەبری پڕغەمانە لە هەر لا دەکەم نەزەر جێی تورکەکانی ڕۆمە دەر و ژووری خانەقا غافڵ هەموو لە جایی موریدانی باخەبەر ئەو حەوزە پڕ دەبوو کە وەکو چاوانی تۆ تەغیرە ئاوی وەک دڵی مەردانی پڕکەدەر سوتا دڵم بە حاڵەتی جۆباری سەرچنار لێڵاوە چەشمەساری وەکو چاوی بێبەسەر ئەو دەشتە جایی یاری یارانی حوجرە بوو یەکسەر مەقامی ڕۆمیە هەر وەکتیهی سەقەر زستانی ئەوەڵین بوو دڕابەرجی شێغەباز ڕۆمی ئەوەندە شومە لە شەخسیش دەخەن زەرەر وەک پیری ساڵ خوردە خەمەداری پیر مەسوور مەشغوڵی لەغزشە هەمەجا پایی تا بەسەر ئەو بەردەکانی ناوینرا قەسنی شەخسەکەی دایان بە شاخی دارەکەیە تورکی بێهونەر وەک چاوی بێغەمانە هەموو شێوی ئاودار بەس مشکلە لە چەشمەی ئەو قەترە بێتە دەر ئەو سامەکانی ئاسکە بووکانی ئاسکان ئێستا لە دەنگ و ڕەنگی ڕۆمی پڕە لە کەر تا دوزدی وەقتی نیمەشە بن تورکی بێنیزان دوزدن هەموو لە خەرمەنی منعیم وەکو شەرەر شارێکە پڕ لە زوڵم و مەکانێکە پڕ لە شین جایەکە پڕ لە شۆر و وڵاتێکە پڕ لە شەڕ ئەمڕۆ فەزای بازیگەهی جایی ڕەهزەنە لەو دەشتە دێ لە غەیبەوە ئاوازی ئەلحەزەر سەربانی پڕ لە گەشتوم و دیواری پڕ لە مار کۆڵانی پڕ لە ڕەهزەن و سەحرای پڕخەتەر دڵ نایەڵێ بڵێم چییە سامانی حوجرەکەت هەر تاری عنکەبوتە حیجابی بیرون و دەر نایە سەدا لە پەنجەرەکەی جوز فوغانی جوغد غەیرە شەقامی مور نییە شوێنی پێگوزەر توخدا بڵێ بە حەزرەتی نالی دەخیلی بم بەم نەوعە قەد نەکا بە سلێمانیا گوزەر سالم سیفەت لە بێکەسیا با نەبێ هیلاک من کردم ئەو نەکا لە غەما خوێنی خۆی هەدەر ئەم مڵکە نەزمی نابێ بەبێ زەبتی وارسی بێ ئەو بە قەسدی ئەم تەرەفە با نەکا سەفەر
لە درێژەیەم گوڵدانەدا گەشتێک بەناو کەشکۆڵە شێعرەکەی حەزرەتی سالمدا ئەکەی. لە ڕازی دڵ ئەگەر تیرت خەبەردا دەدەی دەستی نیگارینت بەسەردا. شەتی خوێن دێ بە ڕوومالت لە تیجەرگ دەبێ ڕێگەی پلوسچی دیدە بەردا. قبوڵ نابێ حەجی کەعبەی ویساڵت ئەگەر دڵ حەڵقەی ئەو زوڵفە بەردا. ئەوەند عقدەی نیهانم کەوتە ناو دڵ دەترسم مایەی ئەم دەردە دەردا. لە جێی تیرت دڵم دەردێ لە سینەم بە ئیستیقبالی تۆ گەربەی لە دەردا. دەڵێم وەک قامەتت دڵگیرە سەرویش ئەگەر سیب و گوڵ و سنبول سەمەردا. لە بیمی جەور و ئومێدی تەڕەحوم دەلەرزی دڵ لە حاڵاتی نەزەردا. ڕەوانم بینی ساری بەرقی چمشێر ئەگەر بۆ کوشتنی سالم خەبەردا. حکایەت خوان حکایەت خوانە تووتی دڵ بە دەورەی دامی جێسوودا. مزنە عەکسی خۆی دیوە لە ناو ئاوێنەی ڕوودا. لەبت بوو داڕووی جێنێشی ماری عەقرەبت نەتدا. تا ئەمرم بە حەسرەت با بدەم دەستم بە زانوودا. تەمام بوو حەڵقەکەم دەستم لە قەدت زوڵفە داڵۆزا. نیهان بوو مەطلەبم وا کەوتە سەر یەک بوو بەسەر موودا. دڵی تووتی لە پەروازە لەسەر گوڵ لەنگەری ڕاگرت کە یاری شۆخ و شیرینم سەحەر وەسمەی لە ئەبرۆدا. تەڵەبکارم بدا ڕوتبەم بەدا من بۆ سەی خاڵت شەهنشاهی کە شاهی کیشوەری ڕۆمی بە هیندوودا. لە سدقم شانە و بادی سەحەر گەه شاهدن هەردوو غباری توڕەی مشتینی تۆ نافەی بە ئاهوودا. لە عەهدی دیدەی یارە دڵ و سیحەت گەلێ زدن بە سالم کەی دەمێنی باز ئەگەر چنگی لە تەیهوودا. دەستی من تەعویزە بۆ ڕەدی بەڵا. با حەمایل بێ لە ملتا بێڵەسا. نسبەتی ڕووندا بە گوڵ جێسووی بەمشک سەهوە حەرفی ئەوەڵم سانی خەتا. دڵ بە نادیدەت لە جێی دڵ چی بەرێ کانە کێشێ چی بکێشێ کارەبا. گەر بزانی جەوری حاڵی احتیاج دەستی ڕوونانێتە بەرسینەی گەدا. سەر بەسەر پێچیدە بوو تۆماری عمر شەرحی عیشقە ئیبتیدا تا ئینتیها.
زەڕەسا ئەعزای سالم دێتە ڕەقس، هەر سەحەر میهری ڕوخت پرتەو دەخا. فەلەک زەحمەت لە دڵمەیلت بەدەرکا، بینای هەستیم ئەگەر زێر و زەبەرکا. تەلاشی عەشقی بێ هەرکەس لە دڵدا، دەبێ سینەی سوپەر بێ و تەرکی سەرکا. کە سوڵتانی خەیاڵت بێتە خاتر، دەبێ شاهی خیرەت مەیلی سەفەرکا. دەڵێی بارامی گۆڕە تورکی چاوت، لە دڵ نەمدیوە قەت تیری خەتەرکا. مەتاعی خانە پایەندازی غەمزەت، ئەگەر بۆ شاه ڕاهی دڵگوزەرکا. دەنێما زەرفی خاتر یادی بۆ سەد، ئەگەر تەبعم تەمەنای گوڵشەکەرکا. پەرێشانم دەکاوت موچی بێشاه، لە قامەت هەر سەحەر گێس و کەمەرکا. حەڵاڵی کرد بە مەردم دڵ لە قوربا، نەزەر کا غەمزەت ئەر خوێنی هەدەرکا. ویساڵت پایەی میعراجە بۆ من، لە ڕوو تا گەر لەبم شەقل قەمەرکا. دەسا تەخسیری دڵ چاوت بە ئیما، سەراسەر ئیسمی عەزەم گەر لەبەرکا. بە دڵ وا بگرە دڵ تیرێ لە غەمزەت، لە موهرەی پشتی سالم سەر بەدەرکا. ساقی لە پەردە دەرهات، جامی شەرابی هێنا. دڵ خیرەما لە حیرەت، مەه ئافتابی هێنا. یەک زەڕە عەکسی پرتە و دەرکەوت و تووری سووتان، ئاینە سەخت ڕووبوو لەو عەکسە تابی هێنا. تیماری چاکی سینەم ڕاجع بە چاوی مەستە، بەختیش موافقی عیشق بۆ من خراپی هێنا. یارم لە ئەندەروون هات دەستی ڕەقیب لە دەستا، غەمناک و شادمانم ڕەحمت عەزابی هێنا. بۆ تۆپە سووی مەسجید هاتم بچم لە ڕێدا، بۆ کۆی مەیفرۆشان عەزمم شتابی هێنا. ڕووی هەر لە من دەپۆشێ، وا حاڵیە کە جوبریل هەر خاسە بۆ من و ئەو ئایەی حیجابی هێنا. وەی وەی چ مەجلیسێ بوو، دوێنێ لە دیدە و دڵ، دولبەر شەرابی جێڕا، سالم کەبابی هێنا. شەهیدی دیدەی مەخموری شۆخێکم منی شەیدا، لە خاکی مەشهەدم نزدیکە دەربێ نێرگزی شەهلا. بە مەحزی ئیمتیحان دەستم بنێرە با خەڵەت یەکدەم، لە بندا بیبڕن ڕازیم ئەگەر نەیبوو یەدی بەیزا. بە ئومێدی وەفای گوڵ بولبولی مسکین چ سوودی بوو، بەڵایە ڕامی عاشقکەی ئەبێ معشوقی بێپەروا. بە فکری موشکا بەم شەو قیامم کرد لە ڕووی زوڵفت، بە تاریشی بە تووڵیشی بە قەت تاری نەبوو یەڵدا. حەدیسی نەنگونامم زۆر شکر مەشهوری عالەم بوو، لە حرفی مدعی ناکەس نییە باکم منی ڕسوا. لە پەستی بۆ دەکێشن زاهیدی غافڵ چ لەو خەڵوەت، بچن عاشق بە باڵا بن بڕۆن بۆ مەرتەبەی باڵا. لە کاری هائیل و سەعبە گورێزە چارەی مەردم، ڕەهاکەن سالمی بێدڵ لە عەشقا ماوە بێپەروا. ئەگەر باوەڕەکەی سوێندم بە ئەبروود، هیلالاسا خەمیدەم بۆ مەهی ڕوود. 200 عەقدەم لە دڵدایە بەبێ تۆ، درۆ ناکەم بە عەقدەی چین و جێسوود. سەراسەر عەشقی تۆ بۆ من تەلیسمە، بە ئەفسوونی نیگاهی چاوی جادوود. لە کونجی بێکەسی جانم بەلەب هات، بە گۆشەی لەبنشینی خاڵی هیندود. لە ئەشکی خوێن بە یادی لێوی ئاڵت، کەنارم بوو بەکانی و لەعل و یاقوود. تەنووری پڕگەڕەی محنەت سەرای دڵ، بە گەرمی تابی شعلەی ئاگری ڕوود. کەناری چاوی سالم جۆی بارە، بەسەر و قامەتی مەوزوعی دڵجوود. بەچین گرتوویە زوڵفت دەوری ڕوخسار، چلۆن سازش دەکا مارد لەگەڵ نار. بەخوێن بێ دڵ بە گەرمی بێتە سەرجەل، ئەگەر بێت و دڵم شاد بێ بە گوڵزار.
کەوتە سەرڕوت پەرچەمی تارت بەخەم ڕۆژ و شەو ڕۆژ و شەوی لێکدا بەهەم سەرفەگەندەی دیدەتە ئاهۆی خەتا پایەماڵی لەنجەتە سەروی ئیرەم جەلبی دڵ بەم نەوعەکە گەر سوورەتت ناپەرستن بەعدە زین ڕاهب سەنەم خاکی دەرگات سورمەیە بۆ چاوی تار ماچی لێوت داڕووە بۆ دەرد و غەم قیسی تۆن کولەن لە غەم زومرەی عەرەب شەمسی تۆن جەمعەن بەهەم ئەهلی عەجەم حەسرەتا ڕۆژی ئەزەڵ نەیدا قەسیم قسمەتی سالم بەغەیرەز دەرد و غەم لە کونجی میحنەتا هەر شەو خەیاڵی وەسلی دولبەرکەم وجودم وایە جارێ دێتە جونبش وەختە پڕ دەرکەم لە ئەوەڵ حرفیا وەک دڵ لە کاغەز بەردەبێ ئاگر ئەگەر شەرحی شەرارەی ناری هیجرەت سەبتی دەفتەرکەم تەلاشی تەی ڕاهی کەعبەی کۆی یارە مەقسوودم منی بێدەست و پا لازم کە پا بوو ئەم ڕەهە سەرکەم لە ئەفلاکی خەیاڵا کەوکەبی ڕووی یارە تا قوتبم بە زوڵماتی شەوی هیجرا ڕەهی کۆی ئەو دەبێ دەرکەم سەرفکەندەی حوزوری سەربەڵندانی قیامەت بم سرم تادا دەنێم شۆڕی ویساڵت گەر لەسەر دەرکەم بە نردی فراقت نەقدی جان ئاخر دەدۆڕێنم بە خاڵی مهرەی وەسڵت ئەگەر سەد دەفعە شەش دەرکەم قبوڵی نرخی بۆسەی لەعلی ڕومانی لەبد ناکەم لە ئەشکم پڕ بەدامانت ئەگەر یاقوتی ئەحمەرکەم لەسەر ئەم مەزهەبەم سالم بە مەخفی ڕووبەڕووی مەطلب وەکو هیندووی گێسووی هەر سەحر تەعزیمی ئازەرکەم بە من بێ سینەی سەختم بە قەڵغانی نەزەر ناکەم نیشانەی تیری خوێن ڕێژت بە جوز لوختی جگەر ناکەم دەمی نازت بە ڕووسەختی کەتابی تیری غەمزەم بوو لە ڕێی تیغی جەڤادا بەعدەزین جەوشەن لەبەر ناکەم لە ناوشانت لە چینی زوڵفتا دڵ حەڵقەهای لێدا خدا گەروا بدا قەدرت بە من کەس دەربەدەر ناکەم ئەگەر پایانی بێ هیجرت دە دەرگانا هەتا دەمرم بە مەحزی جەوری حاجب یەک وەجب مەیلی سەفەر ناکەم لە ڕشکا گەر سەراسەر نوتقی تووتی بێتە سەرهەجووم لە مەدحی لێوی شیرینی تۆ من وەسفی شەکەر ناکەم لە فەردی وەسفیارە عارە ناوی مدعی بردن لە ڕشتەی فکری ما خەرم و هەرە هەم سلکی گەوهەر ناکەم لە یاقوتی لەبت یەک بوو سەمایم بێدەمی ئاخر تەلەف کەم گەر سەر و ماڵم لە سەودا تا زەرەر ناکەم لەگەڵ دڵ شەرتە سالم گەر نەجاتم بێ لە تارانە بەهەشت ئەر بێتە دەشتی ڕێی بە ئێرانە گوزەر ناکەم حسابی نەفحەی زوڵفت لەگەڵ مشتی خەتا ناکەم خەتا ناکەم سەبا شاهیدمە تەشبیهی وەها ناکەم بزانم گەر لە قەبرا بۆی دەمی تیغت لە خاکم دێ هەتا دەمرم لە دنیا زەخمی خوێنینم دەوا ناکەم لە دورجی سینەما تا گەوهەری یادی ڕوخی تۆ بێ لەبەر شوعلەی ئەوە شەو تا سەحەر مەیلی چرا ناکەم هەناسەی حەسرەتی وەصلی نهاند ڕێی بەنی ئادەم مەعاذ الله بەلەب ئەم سێڕە هەرگیز ئاشنا ناکەم لە سەحرای شۆرەزاری عەشقی جانانە گیاهێکم بەبێ بارانی تیری غەمزە قەد نەشوونما ناکەم بە خەڵخاڵ ئەرشەبی پیتفەرس کوبیدەی هیجرت بەلەبما تا نەفەزما بێ سوراغی مۆمیا ناکەم دەبێ ئەشکی تەڕا ئەڕووزی ئارەزوو ئەیدی دەبڕژێنێ لەبەرما تا نەبێت دەریا بە کامی دڵ شەنا ناکەم لە هیجرانە سەحەر وەختە فەنافی نووری چهرەت بم لەبەر تاقی برۆی تۆ ڕوو لە میحرابی دوعا ناکەم
دەمی قوربت لە پشتی سەر ئەجەل گەر دامنم بگرێ وەها مەحوم ئەکا دیداری تۆ ڕوو بۆ قەفا ناکەم لە تووڵی زوڵمەتی هیجرا سەراسەر چونکە تۆی مەطلب لە زەوقی بۆسەی لێوت هەوای ئاوی بەقا ناکەم وەها بێگەر لە بەندی زوڵفیارە گەردنم ئەمجار بە سەهلی بەعدە زینبازی بە حەلقەی ئەژدەها ناکەم ڕەها بێگەر دڵی سالم لە چەنگی چاوی شاهینت بەجوز کونجی قەفەس هەرگیز وجودم ئاشنا ناکەم لبت شكر ختد عنبر مجد خنجر قدد عرعر لعشق الضل وكو بلبل لروتا قل وكو قلشين سهي قامت قوي الشوكت قمر طلعد ملك خصلت كما نبروني قه آهو فرنجي خوم ومشتين بروخ وكشم بأبرو خمس يه پرچم لمن بيغم گوارەی تۆ کە هات و چوو مەتاون مەهو پەروین بەچینی زۆڵ وەکو سنبل ئیحاتەیدا لە دەورەی گوڵ بەموو هەرسوو لە ڕێگەی موو بەڕووی دڵما دەکەی پەرژین چوار فەسڵی لە هەر فەسڵی بە یەک دەم وا لە لای سالم بەهار ئەشک و خەزان ڕەنگ و زمستانە و دڵهاوین